دکتۆر نەجمانی کەریم پارێزگاری کەرکووک بەشداری کۆتا ڕۆژی هەڵمەتی پاکردنەوەی شاری کەرکووکی کردوو لە میانی وتەیەکی داستایشی ڕۆڵی هاوڵاتیان و فەرمانگە و ڕێکخراوەکان و سەرجەم بەشداربووانی هەڵمەتەکەی کرد. بە بەشداری دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و ژمارەیەک لە لێپرسراوانی حکومی و حزبی کۆتا ڕۆژی هەڵمەتی پاکردنەوەی شاری کەرکووک بەڕێوە چوو. لەو هەڵمەتەدا کە بەشێکی زۆری شەقام و کۆڵانەکانی شارەکە لە خۆڵ و خاشاک پاکرایەوە، پارێزگاری کەرکووک ستایشی ڕۆڵی فەرمانگە خزمەتگوزاریەکان و هاوڵاتیان و سەرجەم ئەو لایەنانەی کرد کە بەشداریان لەو هەڵمەتەدا کردووە بۆ خاوێنراگرتنی شەقام و ڕێگەوبانەکان و ژینگەی شارەکە. دەستخۆشی لە هەر هەموویانەکەین، دەستخۆشی لە برادەرانی پەرلەمانەکەین، لە برادەرانی مەجلیسی محافظە، سەرۆکی مەجلیسی محافظە بە وەکالەت خۆشی لێرەیە، ئەویش خەریکە مەجلیسی مەدینە و بەڕاستی دائرەی بەلەدیە بە تایبەتی و دائرەکانی تریش هاوکارێکی زۆر باشیان لەمە کردووە و هاوڵاتیانیش. ئێمە نابێ هاوڵاتیان لەبیر بکەین کەوە لەم حملەیە بەشدار بوونە. حیزبە سیاسیەکان هەڵساون هاوکاریان کردووە. یعنی ئەمە بەڕاستی هەوڵێکە لە هەموو لایەکەوە. یعنی ئەگەر ناوی یەکێکیشم لەبیر کردوێ داوای لێبوردنیان لە یەکەم، بەڵام هەموو کەسێ بەشدار بووە لەم حملەی پاکردنەوە. هیوادارین کەوە ئەمە بەردەوام بێ، ساڵی جارێک نەبێ بەڵکو لە ساڵێکا دو سێ جار، بەڵام چەند لەم جۆرە هەڵمەتانە بکەی ئەگەر بێت و خەڵکەکە هاوکار نەبێ شارەکەمان جوان نابێ. ئێمە ئەرکێکی زۆر کراوە بۆ ئەوەی جادە و باخ و باخچە دروست بێ. تەنانەت ئەگەر باخچەیەک دارێک لەبەردەم ماڵەکەت هەیە، قیناکە لەوانەیە بڵێ ئەبێ بەلەدیە بیکە، بەڵام ئەمڕۆ زەرفی مالی بە شێوەیەکە کە ئەو ئیمکانیاتانە کەم بووەتەوە، بۆیە ئەرکی سەرشانی و هاوڵاتیە بەردەم ماڵی خۆی پاککاتەوە. ئەگەر دارێکی لێ ئاوی بداتێ ئەمە بۆ هەموو باشە، بۆ ژینگە باشە، لەبەر ئەوە ئەرکی سەرشانی هەمومانە. بەشداربووانی هەڵمەتەکەش خۆشحاڵی خۆیان بە سەرکەوتنی ئەو هەڵمەتە دەربڕی و ئومێدیشان خواست ساڵانە ئەم هەڵمەتە دووبارە ببێتەوە بۆ ئەوەی کەرکووک ببێتە نمونەی پاکوخایەنی لە نێوان سەرجەم پارێزگاکانی عێراق. هەڵمەتێکی زۆر زۆر چاک بوو، زبڵ و خاشاکێکی زۆرمان هەڵگرت. سوپاسی هەموو لایەنەکان دەکەین، هەموویان هاوکار بوون لەگەڵمان، داوایرەکان، هاو ئاوەڕۆ، کارەبا، تۆرق و جسوور، زراعە و هاوڵاتیانیش مشارەکە کرد. تەنانەت دایرەی شۆتە ئێستای بینن ئەوان پۆلیسیش سەحا و ڕۆژە بەردەم خۆیان پاکۆ کرد. قوتابخانەکان بە پێی ئەو تەقیمەی کراوە لە هەموو لایەکەوە هەڵمەتێکی سەرکەوتوو بووە. بەڕاستی کارێکی گەورەیە لەگەڵ ئەوەشدا کە هیچ پارە و تەمویلێک نییە لە حکومەتی عێراقیەوە، نزیکەی سێ مانگە هیچ پارەیەک نەهاتووە بۆ هیچ دائیرەکان. بەڕاستی ئەمە بیرۆکەیەکی زۆر جوانە کە ئێمە خۆمان بە خەڵکی کەرکووک بتوانین ناوچەکان خۆمان پاکەوەکەین و داوا لە خەڵکی شەرەفی شاری کەرکووکەکەم کە هەر کەسێک لە ناحیەی خۆیەوە، هەر ناوچەکەی خۆی، منتەقەکەی خۆی، کۆڵانەکەی خۆی پاکەوەکا بۆ ئەوەی شارەکەمان جوانتر بێ. و هەڵمەتی پاکردنەوەی کەرکووک بە چاودێری پارێزگار و سەرپەرشتی شارەوانی کەرکووک و بە هەمانگی لەگەڵ فەرمانگەکانی شارەکە و بەشداری هاوڵاتیان و ڕێکخراوانی کۆمەڵی مەدەنی و لایەنە سیاسیەکان بەڕێوە چوو. ماوەی حەوت ڕۆژی خایاند و تێیدا توانرا بەشێکی زۆری شەقام و کۆڵانەکانی شارەکە لە خۆڵ و خاشاک پاک بکرێنەوە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.